ئەسمان بەرزشوانان و خۆشەویستان ئەکتیفیتنسەوە لەگەڵتانی ئەمڕۆ ئەمانەوەی یاری بەشی ئەسفەلی سەنگین پێنج پرێس ئەسفەل بە جیهازی سەمس هەروە زۆربەی یاریزانەکە کێشەی ئێوان هەیە کە مەستەبا خەنە ژێر جیهازی سەمسەوە بزانم سەنتەرەکەی لەکوێیە سەنتەری شەفتەکە لەکوێیە بێن چیە شەفتەکە ئەبینە سەر مەستەبەکە دەرەکەوێ بۆمان ئایا ئەم لاولای سەنتەری شەفتەکە یانە ئەمە ڕێگایەکی زۆر باشە ئیسامە لە سەنتەر ناوڕاستی شەفتەکایە و مەزموتە کێشەمان نیە جا ئەم یاریە چۆن ئەنجامی دێن نایهێنینە ژێری ملمانەوە یا ناوڕاست یەک لەسەر سێ بەشی سەنگ یا ژێری سەنگ زۆر پێویستیش ناکە بە تەکان و بە سەرێکی بڕۆی زۆر بە کۆنترۆڵ و بە تەرکیز فریزێکی دەنگی دوای بەخاوی بۆ سەرەوە کە هێنامان لەسەرەوە هەنیش کیشمان کامل ڕێک کۆناکەینەوە ئیسا چەند کاری ئەم حەرەکە ئەنجام دەین